نزیکەی 3000 خێزانی عەرەب لە 4 ساڵی رابردوو هاتوونەتە کەرکووک. بەشێکی زۆریان کارتی نیشتە جێبوونان بۆ کراوە و فۆرمی خۆراکیان گواستووەتەوە. بەمەش ژمارەی دەنگدەران لە کەرکووک لە 800 هەزارەوە بۆ ملیۆنێک و 75 هەزار و 510 کەس زیادی کردووە. پرۆسەیەکی تعریفکردنی شارەکە لە ئارادایە، ئەوان هاتن لە ناو شەعرەبەکان نزیکەی 3 مەقعدیان زامن کردووە، گرنتیان وەرگرتووە. ئیسا هاتن ناوچە ئەوەی تێکەڵاوەکەیشە نزیکەی 2 مەقعدیان زامن کردووە. دەنگدەرێکی زۆر لە ناوچەکانی ڕیاز و حەیوزە و هاتن لێرە لە کەرکووک دەنگدەن. دابەرەوە ئەم مەترسیەکەوە ئەو تۆمارە زۆرەی کەوە کراوە لە ناو باوەڵەی تۆماری گشتی دەنگدەرانە ئەبێ ئێمە داواکەین وەکو حزبە کورسانیەکان وەکو سەرکردایەتی کورد پرۆسەی هەڵبژاردن لە کورکان ڕابگیرێ و نەکرێ تا تەدویلی ئەم قەزیە ئەکرێین. یعنی ئەمە ئەگەر بەشەڕ کەرکووک لەدەست بدەین، ئەتوانێت بەشەڕ وەریگرنەوە. ما یعنی وەکو بڵێ سونەتی ژیان وایە، بەڵام ئەگەر بێت و بە یاسا دەستی بدەن زۆر ترسناکە. و ئێمە لێرەوە داوا کەین پرۆسەی هەڵبژاردن لە کەرکووکان ڕابگیرێ تا پاکوپیسی تۆماری دەنگدەرانەکرێت دوای 16 ئۆکتۆبەرەوە. لەبەرەوە گومانەکرێت کەوا خەڵکی زۆر زیاد کراوە بۆ تۆماری دەنگکان. هاتنی بەلێشاوی عەرەب بۆ کەرکووک لە ئاستی شەقامیشدا هاوڵاتیانی کوردی نیگەران کردووە و پێیان وایە ئەوەی دەکرێت پلانی تعریبە و کاریگەری لەسەر ژمارەی کورسیەکانی کورد و ئایندەی شارەکەیان دەبێت. عەرەبێکی زۆر هاتووە شاری کەرکووکەوە، خەڵکەکە سێرەکە هەشتی تەزوی زۆر کراوە بەڕاستی. ئیسە بە نسبەتی هەوی کاتی دەنگدان برۆسەی دایرەکان بکە زۆری ماوەتەوە بە تایبەتی کورد. ئەمە شتێکە بەڕاستی خەڵکی بێتاقەت کردووە. ئەم دەنگدانە سەوتی باش نێنی ئەمە بەڕاستی کەرکووک لە دەسە دەین. خۆم لەلاو شارە ناژێم، لە دەرەوەی شارم. من لە گوندێک ئاژێم لە گوندەکە ئیستا هەستە کەم خەریکە عەرەب هەرسانی پێماوەسانە بەڕاستی. یعنی سەرێکی جاران گشتمان خزم کەسێک ناو خۆمانە، بەڵام ئیستا سەرێکی عەرەب دێتەوە ئەلەی منتقەیەکی عەرەبیە ئەو دیێمەکە کە گشتی کوردە، گشتی خزم کەس یەکە، ئەوە بێت تاقەت دەکە. ئەی پێشە عەرەبی کەمتیە، بیسا عەرەبی زۆر تیایە. کورد تەبی زۆی ڕوسا لێرە نەمەوە، زۆی ڕووی وانی ئەو هێن هەیە لە خۆی ترسێت هەن لە دوای 16 ئۆکتۆبر هەن لێرە نەما بۆ پێت بڵێم. بەڵام لێرە ئیستا چی خەڵکە ئستا خۆی کەس کردو کەرکووک بۆ هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق بۆ 3 باز نەدابەش کراوە. بازنەی باشوور کە سنووری حەویجە دەگرێتەوە 3 کورسی پەرلەمانی بۆ دانراوە. لە کاتێکدا بەشێکی زۆری دانیشتوانەکەی هاتوونەتە کەرکووک و کارتی بایۆمەتریان گواستووەتەوە و لە سەنتەری شار دەنگ دەدەن. هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک.